خۆ ڕژێتە ناو جێی دوکانەوە. لە شوێنێکا کە لە خواردتر پاڵاوگەیەکەیە پاڵاوگەی ئاوە و لێەوە ئاوی خواردنەوە وەرە گیرێت بۆ سلێمانی و دەوروبەری. ئێمە هاتین چیمان کرد؟ یعنی خۆمەک و ئەرکێکی پەرلەمانتاری چوین لەوێ نمونە وەرگرت بە شێوازێکی زانستی دوو نمونە وەرگرت لە دوو شووشەی پاکە کە لە تاقیگەکان بەکارهێنێ و بردمان لە زیاتر لە دوو تاقیگەی ئاعتیمادی لەسەر کرێکە تاقیگەیەکی ڕەسین و ئەوە بێ زانستی بن فەحسمان کرد. نەتیجەکە دەرچوو دیارەیەکی لە نمونەکانمان لە ئاوی دوکان وەرگرت، ئەوەی تریشمان لە ئەو ئاوڕۆیە وەرگرت کە ئەڕژێتە ناو زەی دوکانەوە. نەتیجەکان دەرچوو کە بەداخەوە بەکتریا و میکرۆبێکی زۆر زۆری تایە و شیاو نییە بۆ خواردنەوە، شیاو نییە بۆ مەلەکردن تایە، شیاو نییە بۆ تەنانەت کاروباری ئاسایی و دەستنوێژ هەڵگرتن و ئەو شتانە، شیاو نییە بۆ چێژلێنان. لەبەرەوەی ژمارەیەکی زۆر لە میکرۆبی تایە و هەندێک ڤایرۆس و شت هەیە کە تەنانەت تاقیگەکانیش پێیان دەرناخرێت. تۆم لا حەزە فەرموو جاری واهەیە ئەبیستین لە پڕ ناوچەیەک، یعنی شارۆچکەیەکی بچووک یان قەزایەک یان ناحیەیەک چەند حاڵەتێکی سبچوون ڕشانەوەی تیا تۆمارەکرێت. بە نمونە ئەو ماوەی پێشوو لە پینەمەگرون، ئەو چەند ساڵی پێشوو لە پینەمەگرون زیاتر لە 25 حاڵەتی کۆلێرا تۆمار کرا. ئەوە بوو هەندێکیان بەداخەوە پێماابێ گیانیشان لەدەستدا و هەندێکیان نزیک بوونەوە لەوەی گیان لەدەست بن. ئەمە خۆ کارەکەی گرێتەوە بۆ پیسی ئەو ئاو خۆراکی کە دەی خۆن. تۆ باست لەوە کرد کە لە شوێنێکی دیکە پاڵاوگە هەیە کە ئاوکە دەپاڵەوێت. نمونی ئەوە تاوەرگرت یان ئەوەی کە گرنگ بوو بەلاتان و ئاوی سەرچاوەکە بێت. دیارە ئەمە چەند قۆناکە کە تەمان من حەزەکەم مەترسیەکەی بە ڕوونی باسکەم، یعنی بۆ یلای بینەران و هاوڵاتیانیش ڕوون بێ کە ئەو ئاوەڕۆیە ڕاستەوخۆ ئەڕژێتە ناو ئاوی دوکانەوە. هەر گەشتیارێک لە دوکان بۆ نمونە کۆمەڵێک کەپری زۆری لێیە، ساڵانە گەشتیارێکی زۆر ئەچێ سەردانی دوکانەکات کە ناوچەیەکی گەشتیاریە و لە ناو ئەو زەی دوکانە مەلە ئەکەن بەکارێننەوە بۆ خواردنەوە بۆ پێداویستی ئەو ڕۆژەیان ئەو چەند ڕۆژەی کە لەوێ مێننەوە. بە دڵنیاییەوە بە بێ گومان ڕاستەوخۆ ئەو میکرۆبە ئەچێتە ناو جەستەی ئەو کەسانی کە و ئاو ئەخۆنەوە یانتیایە مەلاکەن و ئەگەری هەیە دووچاری نەخۆشیان بکە و لە سەریکی ترینیان نەخۆشی سبچوون ڕشانەوە. ئەمەیەک کاتە ئەو کەسانی کە گەشتیارن یان ڕاستە خۆش لەسەر ئاوەکەەوە بەکارێنن ئەو گومانی تیانە ئەگەر برینێ لەسەر جستیانە هەبێ لەڕێ ئەو برینەوە میکرۆبەکە ئەگوازێتەوە. ئەگەر قاز بۆ منە پێیەکانیان برینار بێ و بچنە ناو ئاوەکەەوە، حتا لە تەنکاوی ئاوەکە شابێ بە هەماشەوە، یان ئەگەر چەند قومێک لە ئاوەکە بخۆنەوە و برینێکی مەعیدیان هەبێ لەڕێ ئەو برینەوە ئەکری ئەو میکرۆبە بچێتە ناو جستیانەوە. بەڵام لە خواردتر کە پاڵاوگەی ئاوی خواردنەوەی سلێمان و دەوروبەری دابینەکات، ڕاستە فلتەریشن و کلۆرنیشنی ئەکرێت، بەڵام ناڵێم ئەگەر ڕۆژێک خافڵ ببن. ئەگەر تەنها نیو سەعات تەرکیزی ئەو کلۆرینیشنە ڕێژەی ئەو کلۆری ئەکرێتە ئاوەکەەوە لە ڕێژە پێویستەکە کەمتر بێت، میکرۆبەکە دەرەچێت و ئەگەری ئەوە هەیە دووچاری نەخۆشی بکە ئەو کەسانی کە لە ئاوە پاکەکە خۆنەوە بە حساب. ئەمە جگەلەوەی کە هەندێک ڤایرۆس هەیە، ئەگەر تەواوی کەم تەناجم نەکە، جگەلەوەی کە هەندێک ڤایرۆس هەیە تەنانەت بە کلۆریش نامرن و ئەو ڤایرۆسانە ئەگەری ئەوە هەیە ئەیتۆ نەتبیستووە خەڵک هاوڵاتیان هەموو یەپرسێ ئەم هەموو نەخۆشیە چێ بڵاوەتەوە پرسیارمە بێت.